هەر لەنێو ئەم پرۆگرامەدا بە دەیان جار باسی ئەوەمان کردووە مرۆڤی ئەم سەردەمە سەری لەنێو مۆبایلەکەیدایە، مرۆڤی ئەم سەردەمە تەکنەلۆژیا وای کردووە ئاڕاستەی بیرکردنەوەکانی دەگۆڕێت. لەناو ئەم بەرنامەیەدا باسی ئەوەمان کردووە ئایا دەبێت تەکنەلۆژیا خزمەت بە مرۆڤایەتی بکات یان مرۆڤ تەکنەلۆژیا لە پێناو خزمەتی خۆی بەکاربێنێ یان تەکنەلۆژیا ئاڕاستەمان بکات یانی بە دوو دیوی جیاوازدا هەندێک جار تەکنەلۆژیا لە بری ئێمە بیر دەکاتەوە لە بری ئەوەی ئێمە تەکنەلۆژیا وا لێ بکەین ئاڕاستەی کەین ئەمانە و کۆمەڵێک بابەتی تر و ئالوودەبوون وای کردووە چەندین چەمکی تازە بێتە نێو ئەم دنیایەوە کە دنیای چارەسەرن ئێستا هەندێک بە نەخۆشی دادەنێن ئەگەر تۆ لە ڕۆژێکدا چەندین کاتژمێر تەرخان بکەی بە تۆڕە کۆمەڵاتیەکان و تەکنەلۆژیا و ئەو بابەتە دیجیتاڵیانەی کە تۆ ڕۆژانە سەرقاڵی لە نێویشیاندا سیمینار و توێژینەوە و دەیان گفتوگۆی ماستەر و دکتۆرا هەن لەسەر ئەم بابەتە کە سەلماندویانە مرۆڤ کاتێک ئالوودە ئەبێ بەم بابەتانەوە بە جۆرێک لە نەخۆشی دەستنیشان دەکرێت و وەکو نەخۆشی ناوی دەبرێت. هەندێک چەمکی تر وەکو ژەهری دیجیتاڵیش دێتە نێو باسەکەمانەوە کە ئەمڕۆ تەوەری سەرەکیمان لەسەر ئەم بابەتەی ئەم چەمکەی ڕوونیەکەینەوە ژەهری دیجیتاڵی چییە؟ پەیوەندی بە ئالوودەبوونەوە چییە؟ ئایا کەسێک کاتێک کە ئالوودە بێت بە تۆڕە کۆمەڵایەتیەکان، بە دیجیتاڵەوە، بە بابەتەکانی ترەوە لەگەڵ جیناتیا هاتووە ئەم شتە یان نا، واتە گوازرێتەوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر؟ ئەمانە و کۆمەڵێک پرسیار ئاڕاستەی میوانەکەمان دەکەین مامۆستا سالار عەلی پسپۆڕی ژەهرناسی کە لە ستۆدیۆ ئامادەیە مامۆستا گیان بەخێر بێی زۆر سپاس ڕۆژێکی نەت باش. زۆر سپاس مەمنون سپاس. ژەهری دیجیتاڵی کە هەر بۆت ناردین یانی چەمکێکی تازە بوو بۆ ئێمەش یانی زۆر بەلامانەوە سەیر بوو. بەڵێ. سیمینارێکت لەسەر ئەم بابەتە کردو بەڵێ. سیمینارەکەو لە کوێ کردو دواتر چەمکەکەش ڕوون بکەینەوە. بەڵێ بەناوی خوای گەورە بەیانی ئێوە و بەیانی بینەران باش. ژەهری دیجیتاڵی کە چەمکێکی تازەیە دەکرێت باسی بکەین ئێمە لەبەرەوەی کە بمانەوێت نەمانەوێت ئەم ژەهرە خۆی کردو بە ماڵی هەمومانە دەتوانین بڵێین لە مۆبایلی هەمومانە هەیە لە سمارتفۆنی هەمومانە هەیە لە ئایپادی هەموو مناڵەکانە هەیە ئێمە ئەگەر پێش ئەوەی کە باز لە ژەهری دیجیتاڵی بکەین باشتر وایە کە پێناسەیەکی ئالوودەبوون بکەین خۆی ئالوودەبوون چیە بەڵام پێشەوە من سیمینارێکم لە بابەتە کرد لە زانکۆی ڕاپەڕین لە بەشی زانستی تاقیگەی پزیشکی لە کۆلێژی زانست کە بابەتێک بوو کە جێگەی سەرنجی مامۆستایانی هاوڕێم و ئامادەبووان بوو بە باشمان زانی کە ئەم بابەتە زیاتر ئیشی لەسەر بکەین و دەتوانین زیاتر توێژینەوەی لەسەر بکەین لە وڵاتی خۆمان ئالوودەبوون خۆگرتن بە هەر شتێک کە نەتوانرێت کۆنترۆڵ بکرێت یان نەتوانێت وازی لێ بێنرێت ئەمە ئالوودەبوونە کە ئەمیش نەخۆشییەکی درێژخایەنە و چەندین کارلێکی نێوان مێشک جینات هۆکاری ژینگەیی و ئەزموونی ژیانی هەر تاکە کەسێک life experience ڕۆڵی هەیە تیاندا. ئالوودەبوون بە گشتی دوو جۆرە، جۆرێک ئالوودەبوون بە ماددە، ئالوودەبوون بە ماددە کە پێویستە مادەیەک تێکەڵ بە جەستە بێت چ لە ڕێگەی خواردن، لە ڕێگەی خواردنەوە، لە ڕێگەی هەڵمژین ئەمە بەڵێ ئەمە لایەن ئەمە ئالوودەبوون بە مادەیە. ئالوودەبوونی تر هەیە ئالوودەبوون خووگرتنە یانی وەک behavioral addiction یانی ئالوودەبوون کە فیزیکی نییە ئەمەیان وەکو بەڵێ هەڵسوکەوت وەکو قومارکردن بە نموونە جۆرێکە لە ئالوودەبوون و دنیای تەکنەلۆژیا و دیجیتاڵ کە هەموومان هەست دەکەین زۆر سەرقاڵین پێوە ئەمەش بە جۆرێک لە ئالوودەبوون دادەنرێت و چەندین جۆری ترمان هەیە لە ئالوودەبوون وەکو خووگرتن بە سەیرکردنی فیلمی زۆر یان پۆرنۆ یان کە زۆر باوە لە هەموو دنیادا ئیتر ئەمە جۆرەکانی ئالوودەبوونە بەڵام خۆشبەختانە هەموو جۆرەکانی ئالوودەبوون چارەسەری هەیە دەتوانین چارەسەر بکرێت. وایە. جا ئێستا با بێینە سەر ئەوەی کە ئەو ئالوودەبوونەی کە جەنابت باست کرد چ بە ماددەکان بێت یان بە کردار بێت ئایا هیچ جیاوازیەکیان هەیە ئەو گۆڕانکاریانەی کە لە جەستەی ئێمە دروستی ئەکا یاخود بۆ نمونە ئەگەر یەک شتە یان جیاوازی هەیە بە تایبەت لە بابەتی تەکنەلۆژیاکەی چون ئێمەمانەوێت زووم بکەینە سەر ئەم بابەتە بە ڕای جەنابت ئەم پرۆسەیە چۆن لە جەستەی ئێمەیا ئەنجامەدرێت چ گۆڕانکاریەک بەسەر ئێمەیا هێنێت کە لە کۆتایی وامان لێکات کە دەتوانین دەستبەرداری بین؟ بەڵێ. لە مێشکی مرۆڤدا سیستمێکی زۆر ناوازە هەیە بە ناوی سیستمی پاداشت The Brain's Reward System کە زۆر زۆر گرنگە. ئەمە بۆ گرنگە؟ بۆ مانەوەی مرۆڤ لە ژیان، بۆ چونکە هانتەدا ئیجبار دەکات بۆ ئەنجامدانی هەندێک ئیش، هەندێک کار کە زۆر پێداویستی و بنچینەیین لە ژیاندا وەکو خواردن، خواردنەوە، سێکسکردن یان پەیوەندی کۆمەڵایەتی لەگەڵ یەکتر. بە نموونە ئەم سیستەمە هانت دەدا کاتێک کە تۆ برسی دەبی هانت دا بچی نان بخۆی. بۆ نان بخۆی؟ بۆی کە بمێنیتەوە لە ژیانا. کاتێک کە نان دەخۆی هەستی. تێربوونت هەیە. هەست تێربوون هەستێکی خۆشییە، چێژ بەخشە. ئەم سیستمە، سیستمی reward، یانی پاداشتکردن. مێشک پاداشتت دەکات لە بەرامبەر ئەوەی کە تۆ کارێکی بۆ ئەنجام دەدەیت. ئەم کارە بۆ مرۆڤ گرنگە، بۆ مانەوە لە ژیاندا گرنگە. ئەمە چۆن لە مێشکدا ڕوودەدا؟ بێنە سەر ئەم بابەتە. چۆن ئەمە لە مێشکدا ڕوودەدا؟ چۆن؟ مێشکی مرۆڤ کە لە ملیارەها دەمارەخانە پێکدێت، پەیوەندییەکی تەواو لە بەینی دەمارەخانەکانا هەیە لە ڕێگەی chemical message، message ی کیمیایی، و یان neurotransmitter، گوێزەرەوەی دەماری. کاتێک کە لە مێشک ئەو شوێنەی کە باسمان کرد reward system ی تیایە، VTA، Ventral Tegmental Area، لەو شوێنە دەمارەخانەیە کاتێک کە هان دەدرێ pulse ێکی کارەبایی بۆ دەمارەخانە تێپەڕ دەبێت. کاتێک کە ئەم pulse ە کارەبایە تێپەڕ دەبێت خانەکە هان دەدا بۆ ڕژانی یان دەردانی گوێزەرەوەیەکی دەماری بە ناوی دۆپامین. ئەم دۆپامینە کاتێک کە دەڕژێت لەلایەن دەمارەخانێکی ترەوە وەردەگیرێت، بەهۆی receptor ەکانیەوە وەردەگیرێت. وەرگرتنی لەلایەن دەمارەخانەکە و لە بەینی دوو دەمارەخانەکەی مانەوەی ئەم دۆپامینە چێژبەخشە. ئەمەیە نوقتەی چێژەکە. کەواتە ئەمە زۆر گرنگە. بەڵام لە ئالوودەبوونە ئەمە ئیستغلال کراوە. زۆر ئیستغلال کراوە یان چۆن بڵێن زیادەڕەویەکی زۆری تیا دەکرێت. باشە چ کاتێک پێڵێی ژەهر؟ یانی ئێستا تۆ زۆر جوانت باس کرد چەمکەکە. ئەڵێی هەندێکیان لە ڕێگەی هەڵمژینەوە، لە ڕێگەی بەرکەوتنەوە، لە ڕێگەی چوونە نێو لەشەوە وەکو بابەتی مادەی هۆشبەرە، چوزانم زۆر شتی ترە لە خواردن. باسێکی ترت کرد کە پەیوەندی بە هەڵسوکەوتەوەیە کە ئالوودەبوونەکەیە. بۆ نمونە یانی لەم سەردەمەیە مۆبایل شتێکەوە بزانم لە هەمووی زیاتر باوتر و دیارترە. چ کاتێک تۆ پێڵی ژەهر یانی ئەو ئالوودەبوونە ڕادەی هەیە بڵێن step ی هەیە قۆناغی هەیە بڵێی گەیشتبێتە ئەم ڕادەی ئیتر تەواو ئەمە ژەهرە حەلی نییە. بەڵێ ئالوودەبوون چەند قۆناغێکی هەیە. باشە. دەست بەجێ ئێمە ئالوودە نابین بە هیچ شتێک. وایە. سەرتا ئەزموونکردنی بابەتەکەیە، شتەکەیە، ئایا دەرمانێکە وەکو چۆن بڵێ مادەیەکی هۆشبەرە، جگەرەیەکە کە نیکۆتینی تێدایە و یان هەڵسوکەوتێکە، قومارکردنێکە یاخود شتێکی تر لەو بابەتانە. سەرتا وەکو تاقیکردنەوەیەک دەکەی کە هیچ وەکو چۆن بڵین نیەتی ئەوەت نییە دووبارەی کەیتەوە وەک خۆت هاندەرەکە بێت لەوانەیە بەڕێکەوە جارێکی تر دووبارەی کەیتەوە و لەوانەیە جارێکی تر چەند بارەی بکەیتەوە لەوانەیە وایت لێ بێ هەفتەی جارێک مانگی جارێک حەز یعنی بکەیت تۆ دووبارەی لەم کەیتەوە. قۆناغە لا دوای لەژێر کۆنترۆڵ و سەیتەرەی خۆتە. ژێر بەڵێ دەتوانی تۆ چارەی ئەمە بکەیت دەگەیە قۆناغێکی تر کە Risky use، بەکارهێنانی مەترسیدار، بە نموونە خواردنەوەی کحول لە کاتێک کە تۆ شۆفێری دەکەی، هەرچەندە تۆ ئالوودەش نەبووبی، لەو کاتێک کە تۆ شۆفێری دەکەی و تۆ بڕێک بڕی زیادە لە پێویست یان بڕی زیاد لە کحول لە جەستەدا کە هۆشت بەرێ کارەساتی مەترسیداری لێ دەکەوێتەوە. یانی ئەم جارەی تۆ وەخت و ناوەخت ناناسی. وەخت و ناوەخت ناناسی. ئیتر دوای ئەوە دەگاتە قۆناغی پشت پێ بەستن. پشتی پێ دەبەستی. بەبێ ئەنجامدانی ئەو ئیشە یاخود بەبێ وەرگرتنی ئەو مادەیە بۆ جەستەت حەست motivation نییە بۆ ئەنجامدانی ئیشێک. زۆر جاری وایە کەسێک بێتاقەت دەبێت دەڵێ با بچم جگەرەیەک بکێشم و ئینجا ئیشەکە بکەم یان نووسینەکە بکەم هەتاکو نووسەرێک بە نمونە زۆر جار هەیە زۆربەی نووسەران جاری وازگەرەیەک بە دەستیانەوە هەیە motivation ی زیاتر دەکە بۆی کە ئیشەکە بکە یان خۆی پێوەگرت خۆی پێوەگرت بەڵێ دواتر دەگاتە قۆناغی ئالوودەبوون کە قۆناغی ئالوودەبوونش قۆناغێکی مەترسیدارە ئەمیش دوو ڕێگەی هەیە یان چارەسەری بکەین و یان کەسەکە بەڕاستی سەرگەردان دەبێت ئەمیش ئالوودەبوونیش وەکو باسمان کرد چەند جۆرێکی هەیە، هەندێک جۆریان ئاسانتر چارەسەر دەبێت وەک لە هەندێک جۆریان. با زووتر دەستنیشان بکرێت زووتر چارەسەر دەبێت. زۆر باشە جا مامۆستا سالار ئێستا زۆرێک لەو کەسانەی کە ئالوودە ئەبن خۆیان نازانن کە ئالوودە بوون بە تایبەت لە بابەتێکا کە ئەگەر تۆ پشتت بە مادەیەک نەبەستوبێ کەسێک کە کحول ئەخواتەوە بە حوکمی ئەو گۆڕانکاریانەی بەسەر ژیانیا دێت تەنانەت کەسانی چواردەوریش هەستی پێکەن چ بگا بە خۆی بەڵام لە بابەتێکا ئەگەر نەبینرێت ئەم ئالوودەبوونە هەر وەک بابەتی تەکنەلۆژیا ئەبینین زۆرێک لە کەسەکان بە خۆیان نازانن تەنانەت ئەگەر پێیان نەڵێی ناڕەحەتیش ئەبن کاتە ئەگەر بۆ نموونە کەسێک ئالوودەبوون بە تەکنەلۆژیا تیا ڕوویدابێ بە کام یەک لە نیشانەکانا بزانێت کە بەڕاستی ئالوودە بووە؟ دروست. خۆشبەختانە نیشانەکانی ئالوودەبوون یان بڵێین تەشخیسکردنی ئالوودەبوون ئاسانە هیچی تێناچێ وەکو نەخۆشیەک نییە تۆ بچی بۆ تەشخیسکردنی نەخۆشیەکە بزانە ئەم نەخۆشیەت هەیە یان نییە چی پارەیە سەرف بکەی کۆمەڵێک نیشانەیە کە تیامانا هەبوو ئالوودەین یەکێک لەوانە کاتێک تۆ مۆبایلەکەت زەنگ لێدا. یاخود هەزەیەک دەکا تۆ کە بە پەرۆشەوە پەلاماری مۆبایلەکەت دا باش یەکێکە لە نیشانەکان. یەکی تر لە نیشانەکان کاتێک تۆ. بە مەرجی ئەوەی چاوەڕێی message ی کەسێکی تایبەت نەبیت. بەزێ یانی بزەبت یانی ئەوەی کە زۆر جاری وا هەیە چاوەڕێش دەکەین ئەم چاوەڕێ بوونە خۆی motivation ەکەیە خۆی ئەمە ئالوودە بوونەکەیە. ئەی هاوار. ئەمە یەکێک لە نیشانەکان. نیشانێکی تر ئەگەر تۆ notification ێک دەست بەجێ check in نەکەی نەزانی ئەم notification ە چیە دڵەڕاوکێیەک تێ قەلەقیەک تێ یەکێک تر لە نیشانەکان دەوارە با مۆبایل لە شوێنێکا بێچێ لەوانەیە بۆ کەسانی کە ئەو نیشانانە یانی ئەوەیش یەکێکە لە نیشانەکان وانە بەڵێ پێی تێکەچێ بێ بگاتەوە مۆبایلەکەی دەستی باتێ بێگومان یەکێک تر لە نیشانەکان هەر لەگەڵ پچڕانی هێڵی ئینتەرنێت بێقەراری ڕاست یان کە دەچی بە میوانی بۆ شوێنێک یان بۆ ڕێستۆرانتێک دەچی پێشەوەی کە بیر لە خواردنەکە بکەیتەوە یان پێشەوە بیر لەوە بکەیەوە چ قاوەیەک بخۆی ئەگەر خێڵی ئەنتەرنێتت نەبێ خۆت لەوانە پرسیار لە کارمەندێکی شوێنەکە بکەی بزانی وایفاکان چۆنە هێڵیان هەیە خەتی ئینتەرنێتیان یان کە دەچی بۆ سەفرەیەک سەیرانێک زۆر بەلاتەوە گرنگە لەو شوێنە هێڵی ئینتەرنێت بێ یەکی تر لە نیشانەکان پشتگوێخستنی پەیوەندییە کۆمەڵایەتیەکان لەگەڵ خودی هاوسەرت بە نمونە لەگەڵ مناڵەکانت لەگەڵ ئەندامێکی خێزانەکەت لەگەڵ هاوڕێ نزیکەکانت پشتگوێ خستنی ئەم ئەم پەیوەندیە لە پێناو مانەوەی چەند خولەکێک لەگەڵ دنیای دیجیتاڵ یەکێک تر لە نیشانەکان وەکو سەحەر خان باس کرد ئەگەر کەسێک پێت بڵێت تۆ زۆر مۆبایل بەکاردێنی توڕە دەبی. بۆ خۆی نیشانەیە. یەکێکە لە نیشانەکان بەڵێ. توڕەبوون بەوەی کە پێت ناخۆش بێت کە پێت بڵێن تۆ زۆر سەرقاڵی بە تەکنەلۆژیاوە. باشە ئەمە بۆ کەسی واعی و گەورە و هۆشمەند باشە ئەی بۆ منداڵ؟ بێگومان لە منداڵ. تەبعەن مامۆستا سالار هەر هاوڕێشمانە ئەمشەو کە تەلەفۆنمان کرد باسی ئەوەمان کرد وتی مناڵەکەتان چیە گوتم وەڵای سەرقاڵە بە مۆبایلەوە بەیانیش کە باسی ئەم بابەتە ئەکەین. بەڵێ دەکرێت. بۆ هەزارەها دایک و باوکی وەکو ئێمە بەچی بزانێ منداڵەکەی کە ئەوە کەسێکی هۆشمەند زۆر هۆشمەند نییە یانی منداڵە نازانێ بۆ ئەو چۆن بزانێ ئالوودەی ئەم بابەتانە بووە مێرمنداڵ ئێستا وای لێهاتووە ناتوانێ ئینجا با پرسیارەکەم دوو لایەنەش بێ برادەرێکمان لە دەنگە ئێستا باسی ئەوە ئەکا ئەڵێ من ئالوودەی PUBG بووم وازم لێ هێناوە بەڵام ئێستا ئالوودەی یوتوبە ئەمە چۆنە یانی ئەکرێ مەسەلەن شتێک دابڕێی لە خۆت پێت وابێ بە شتێکی تر قەرەبووت کردۆتەوە یان بەوە باشتر بووی؟ دروستە ئەوە دەکرێت لە ڕێگات لە چارەسەرەکە چارەسەر باس بکەین بۆ وەڵامی پرسیاری جەنابت بەداخەوە لە تەکنەلۆژیادا age restriction مان نییە بە نمونە بلاتەوە زۆر شتێکی نامە و سەیرە کە منداڵێک خوار تەمەن 18 ساڵ لەسەر لە شوێنێک ببینی جگەرەیەکی بەدەستەوە بێ پێت سەیرە بەڵام بلاتەوە ئاسایە کە iPad ێکی بەدەستەوەی خەریکی game ە هەم جگەرەکە هەم تەکنۆلۆژیاکە دۆپیمی دەڕژێنێ ئاگادار بین یعنی هەمان effect یان هەیە هۆرمۆنەکە هەمان effect یان هەیە لەوانەیە لە ڕووی تەندروستیەوە بێگومان لە ڕووی تەندروستیەوە لەوانەیە جگەرەکە زیان بەخشتر بێت لەبەرەوەی کۆمەڵێک ژەهری تر لەگەڵ نیکۆتینەکە لەگەڵ دووکەڵەکە داخلی یان تێکەڵی خوێنە بێ بەڵام ئەویش بێگومان ینی زۆر negative impact ی هەیە لەسەر منداڵەکە ینی زۆر زۆر بەداخەوە age restriction مان نییە ینی لە تەمەنێک لە تەمەنێکی دیاریکراودا کە لە تەمەن لە مناڵان بە تایبەتی لە تەمەنی دوو بۆ سێ ساڵی یان لە یەک دوو سێ تا چوار پێنج ساڵی زۆرترین شت فێر دەبێت لە دنیا بەڵام ئێمە دەبەستینەوە بە یەک شاشە بە یەک screen ئەو منداڵە ئێمە لە generation ی خۆمانە لەوانەیە زۆر جار کە باسی ئێستا باسی نیشانەکانمان کرد یان باسیان لێوە دەکەین زۆربەی نیشانەکان لە خۆمانە بینین کە لە کاتێدا کە ئێمە نزیکەی دە ساڵێکە بە تایبەتی دە ساڵێکە بە چڕی پڕی ینی ئەم دەیەی ڕابردوو زۆر ئینتەرنێت بەکاردێنین و بۆتە شتێکی زۆر باو لە نێوانمان بەڵام مناڵێک کە لە مناڵیەوە پاشی 20 ساڵی تر سی ساڵی تر دەبێت ئاستی ئالوودەبوونی چۆن بێت پرسیار بکەین یعنی ئێمە جیا بەراوردکاری بکەین لە بەنی خۆمان و ئەو مناڵانەی کە دەگەنە تەمەنی ئێمە پاش چەند ساڵی تر دەبێت چۆن کاریگەریەکانیان لەسەر چ مابێتەوە. بۆ وەڵامی پرسیاری جەنابت دەکرێت بزانین لە ڕێگەی چارەسەرکردنی بێگومان بابەتەکە پرسیارەکەت بمبورە. پرسیارەکەم دوو لایەن بوو یەکیان بۆ ئەو مناڵانەی کە جوابت دایەوە کە دایک و باوکە بە focus یان لەسەر ئەوان چۆن بێ لایەنی دووەم کەسێک دەیەوێ بە بەدیل یانی خۆی قایل بکا کە لە تەکنۆلۆژیا دوور کەوتۆتەوە. تەبعەن ئێمە چۆن دەڵێن چینە ناو چارەسەرەکانە چۆن دەڵێن مادە هۆشبەرەکان یان مادە ئالوودەکەرەکان چەند جۆریان هەیە باشە چەند جۆریان هەیە وەکو نیکۆتین هێرۆین کۆکەین یاخود کحول یان چەندی مادەی تر. بێگومان لە دنیای تەکنەلۆژیادا بە هەمان شێوە drug ی تەکنەلۆژی هەیە. یوتیوب یەکێکە لەوانە، تۆڕی کۆمەڵایەتی یەکێکە لەوانە، فەیسبوک یەکێکە لەوانەی کە زۆر باوترین تۆڕی کۆمەڵایەتیە. gaming، online gaming، بۆ نمونە دوو جۆر یاری ئەلکترۆنی هەیە، یاریەکان ئەوەیە کە تۆ خۆت بە تەنیا دانیشتووی وەکو Candy Crush و ئەمانە یان game ێکی self limited بە تەنیا دەکەی، یاری ترمان هەیە بە ئۆنلاین لەگەڵ خەڵکی تر دەکەی. ئەمانە هەمویان جۆرێکن لە drug ی دیجیتاڵی، جۆرێکن لە drug ی دیجیتاڵی. کەواتە تۆ ناکرێ واز لێکیان بێنی چیت بۆ چونکە تۆ هەر بەدوای دۆپەمینەکەدا وێڵی کە پێویستە بڕژێ ینی تۆ محتاجی ئەو دۆپەمینەی جا لە هەر ڕێگەیەکیانەوە بێت بۆیە باشتر وایە ینی کاتێک کە تۆ quit ی دانەیەکت کرد نەچی پەڕێ هەڵدەی بۆ دانەیەکی تر نیشانەکان یەک دوو نیشانە ماوە بۆی کە زیاتر باسی بکەین نیشانەیەکی تر ئەوەیە کە قوربانیدان بە خەو لە پێناو مانەوەی چەند کات چەند خولەکێک زیاتر بەڵێ لە سەر ئینتەرنێت یەکێک تر لە نیشانەکان کە بەڕاستی لەوانەیە زۆربەمان یعنی زۆربەی کەس ئەمەی هەبێ هەوڵت داوە کەمی کەیتەوە بەڵام نەتوانیوە سەرکەوتوو بی کەواتە ئەم نیشانانە بە گشتی لەوانەیە کەسی هەبێ زۆربەی نیشانەکانی تەبێ هەیە لەوانەیە هەمووی تیابێ هەشە لەوانەیە یەک دوو سیانی تابێ کام نیشانە تیا بوو ئالوودەی زۆر باش چەند ساڵێک بەر لە ئێستا بینیم بۆ نمونە بۆ ئەوەی کە ئەگەر هەڵە نەبم وڵاتی چین بوو تۆ واز لە ئەم ئالوودەبوونە بهێنیت کەمپیان دانابوو یەعنی بە شێوەی سەربازی لەگەڵیان مامەڵەیان دەکرد، هەنێک جار تەنانەت وترا لێدانی تێکەوتبوو، ئەوەنە تەرک پێکردنی کەسەکان وا دیارە زەحمەت بووە، هەرچەند وتراوە ئەسڵەن ڕێگەیەکی دروست نییە. مەبەستم ئەوەیە چەند ساڵ بەر لە ئێستا ئەمە حاڵەتێکی هۆشداربەخش بووە کە کەمپیان بۆ کردووەتەوە لە هەندێک لە وڵاتان. ئێستا بابەتەکە پێم وابێ زۆر ئیتر ئەوەنەی تر هەستیار بووە، بەڵام ڕێگە دروستەکان بۆ وازهێنان چییە؟ باسی ئەوەت کرد بۆ نموونە لە تاو ئینستاگرام مەچۆ یوتیوب گوێ لە گۆرانی گرە، واتە لە دنیاکە دوور بکەرەوە بەڵام ئەبێ جێگرەوەیەک هەبێ ڕێگەی جێگرەوە چییە؟ بۆ وازهێنان لە دنیای دیجیتاڵ با ئێمە ڕاستگۆ بین لە سەردەمێکدا دەژین کە ئێمە بەڕاستی تەکنەلۆژیا گرنگە ینی لەوانەیە زۆربەی کارەکانمان نەتوانین بەبێ تەکنۆژیا تێپەڕێنین گرنگە خۆی بەکارهێنانی بەنمونە تۆڕی کۆمەڵاتیش نەخۆشی نییە زیادەڕەوی نەخۆشیەکەی یعنی کە گەشتە قۆنا ینی قۆناغی ئالوودەبوون ئەمە کێشەکەی. یانی ئەگەر نەما بێ تاقەتت کا ئەوە ئیتر ئەمە ئالوودەبوون نییە دەکرێت بۆ نمونە ڕۆتین لێ بە ڕۆتینی ڕۆژی جارێک checking دەکەی بزانین چی هەیە زۆر interest ت بۆ نییە بڵێ بەردەوام نووسایی بە شاشەکەوە. بەس مامۆستا باسی سەعاتیش ئەکرێ یانی ئەوەندە سەعات کارکردن و مانەوە وەکو ستاندەرێک شتێکی وا هەیە بزانێ یان نا؟ هەیە ئەڵێ من ڕۆژانە یەک کاتژمێر بەسەرە بم، هەیە ئەڵێ من شەش، هەیە ئەڵێ کاک من ئاری دە، ئیشەکەم وایە ناچارم، ئەوەش موبەڕیرێکی ترە بۆ من. Global Web Index لە ساڵی 2022 research ێکی کردووە کە 58.4 ی دانیشتوانی سەر زەوی تۆڕی کۆمەڵایەتی بەکاردێنن لە ناویان لە بە تێکڕا هەر تاکێک لەو 58.4 ی دانیشتوانی سەر زەوی بۆ هەر تاکێک دوو سەعات و 27 خولەک سەرقاڵە بە تۆڕی کۆمەڵاتی یانی بە مەعادەل وەرگیراوە یانی کە کات گرنگە بێگومان گرنگە لەوانەیە کێشەکە لەوەدا بێت کە تۆڕە کۆمەڵاتەکان بە شێوازێک دیزاین کراون کە ئەدنووسێنێ بەخۆیەوە زیاتر scroll screen بکەی وەک دەریایەک وایە زیاتر expect ی شتێک ناکەی چاوەڕێ شتێک ناکەی شتێکی تر دێ شتێکی تر دێ چۆن دەڵێ لە کوردا دەڵێ قسە قسە هێنێ. بەسەر یەکەوە بێ ئەو دوو سەعات و چەند خولەکەی کە دوو باست سەعات و 22 27 خولەک. 27 خولەک ئەمە بەسەر یەکەوە من سەرم لەناو مۆبایلەکەم بێت ئەبێتە ئەو بابەتی ئەدیکەیت و ئالوودەبوونەی کە باست کرد یان تۆ جار وایە بە ماکزیمەم کۆیەکەیتەوە هەموو ڕۆژەکە دوو سەعات و ئەوەنە لەسەری بوو. هەمووی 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 بەڵێ باشە بەڵێ هەمووی. بەڵام ئەمەیان خەتەرتر نییە ئەمەیان دوو زۆر سەعاتەکە خەتەرترە لەسەری؟ زۆر زۆر خەتەرترە بێگومان خەتەرترە. یانی یانی. چۆن بۆ مناڵ ئەوترێت بۆ نموونە 20 دەقە جارێک فەر بەینی بخە کەواتە بەڵێ. بۆ گەورەش ئەبێ بەو شێوەیە بێت ئەم دوو دەق دوو سەعات و 27 خولەکە ئەم. تۆ دابەشی بکەی. سەحەر خان بیرمان بێ ئەم دوو سەعات و 27 خولەکە نۆرماڵ نییە بڵێ ئەمە ئاسایی ئەوەندە بێت ئەمە ئەمە maximum ەکەی. بەڵێ ئەمە statistical ە یانی داتایە. داتایەکە لە عالەمدا کە نیوەی دانیشتوان زیاتر دەکات، 58.4 دانیشتوانی سەر زەوی کە تۆڕی کۆمەڵاتی بەکاردێنن، تێکڕا تێکڕای گشتی لەوانەیە هەبێت کەمتر بەکاربێنێ لە 2 سەعات و 27 خولەکە هەیە زۆر زیاتر کە ناوەندەکەی وەرگیراوە دەکاتە 2 سەعات و نزیکەی 2 سەعات و نیوێک 2 سەعات و 27 خولەک ینی ئەمەش کە بیر لێ بکەیتەوە لە کۆی 24 سەعاتی ڕۆژانە کە هەمانە time management زۆر گرنگە ڕێکخستنی کات تۆ چەندت بۆ خەوە تۆ ئەمە دەبێت دابنێ بەولاوە هیچ هێزێک نەبێ ئەو کاتی خەوت لێ بەرێ ئەمە دەبێ قفڵێ لە لابێ save ت کردبێ ئەو کاتانی تر دەمێنێتەوە بەشێکی بۆ ئیلتزاماتی دەوامە وەکو مامۆستایەک فەرمانبەرێک دکتۆرێک یان خوێنکارێک کە خوێنکاری کۆلێژە ئیتر کاتەکانی تر بە گوێرەی سەعیکردنە سەرقاڵبوونە ئیشکردنە مەعیشەتی ژیانە تۆ پێویستە کاتەکانت دابەشکەی بزانین کات بۆ social media یان بۆ دنیای دیجیتاڵی لە کوێدا خۆی دەبینێتەوە لە کوێدا پێویست پێ بێگومان لەوانە پێویست بەوە هەبێ ڕۆژی دوو جار بۆ سێ جار check ی ئیمێڵەکەت بکەی بەڵام لەوانێ بەڵێ سەلار ماوتە بەڵێ فەرموو ئیتر ئەم دنیای دیجیتاڵی کە باسمان کرد بێگومان کاتێکی زۆرمان دەبە ڕێگای چارەسەر زۆرە چی بکەین بە کورتی ئەگەر بە کورتی ئەگەر بڵێین ڕێگای چارەسەر چییە دەکرێت یەکەمیان بڕیاردان بڕیاردان بۆ detox کە ئەمە مستەڵەحێکی تازەیە digital detox ینی پاکبوونەوە لە ژاری دیجیتاڵی بڕیاردان و باوەڕ بەخۆبوون کە بتوانین سەرکەوتوبی دوو کە زۆر زۆر گرنگە ئەوەیە کە کاتێک دابنی بۆ challenge ی خۆت لەوانەیە ئاسان نەبێت shutdown ی هەموو تەکنەلۆژیا بکەیت. ئەتوانی بە کاتی کورت کورت دەست کورت کورت ناوە ناوە بەڵام لە دوو هەفتە کەمتر نەبێت دوو هەفتە دوو هەفتە یەک ڕۆژ یەک ڕۆژ دوو هەفتە ئەمە ئەم یەک ڕۆژێک کە تۆ باسی دەکەی لەوانەیە کە ڕێژەی ئالودەبوون زۆر زیاتر بێت لەوانەیە نەتوانی دەست بەردار بەڵام زانستیان لە سێ ڕۆژ نابێت کەمتر بێت لە سێ ڕۆژ نابێت کەمتر بێت بەڵام باشترینیان لە دوو هەفتە کەمتر نەبێت کە زۆر مهمە زۆر گرنگە لە ئەم دوو هەفتەیە پێویستە تۆ پاڵپشتێ بە خۆت بدۆزیتەوە کەس هاوکار بێ زۆر گرنگە هاوسەرەکەت ئەندامێکی خێزان، هاوڕێیەکت پاڵپشتت بێت کە تۆ challenge ێکت هەیە کە ماوەی ئەو دوو هەفتەیە لەم social media یانە دووری. دەردەکە ئەوەیە ئێستا بەدەست هەموویەتی مامۆستا سالار. ئیتر هەر مۆبایلیش نییە ئەوەی کە ئێمە دەکرێت باسی ماڵەکە هەر هەیە. هەر مۆبایل نییە ئەوەی کە ئێمە باسی ئەکەین لێرە وایە؟ بێگومان بێگومان. ئەگەر بۆ تۆ دوو سەعات و 27 خولەک بەپێی داتاکان هەبێ بۆ مۆبایلەکەیە ئەوە. بەڵێ. ئەی گوێگرتن لە میوزیک بەڵێ. چوونە سەر کۆمپیوتەر هەر ئالودەبوونە یان زۆر جار بڵێم چی یانی نەخەوتن بۆ خۆی ئالودەبوونە. بێگومان سەیرکردنی شاشەکان بە گشتی. شاشە تیڤیەکان و ئێستا ئەم پلاتفۆرمانەی کە هەیە بۆ بینینی فیلم و وانەوەش بۆ خۆی ئالودەبوونە. گومان لەوەدا نییە. ئەی خواردنی مریشکی سوور؟ گیان؟ ئەی یەکێک ئالودە بێ بە خواردنی مریشکی سوورەوە یان سپییەوە یان خواردنەوە fast food ەوە ئەمە ئەچێتە ئەو بابەوە ئەگەر بێ بەمە بیگۆڕێ مەسەلەن بڵێ من لە مۆبایل دوورەکەوم و ئەچم بە خواردنی خواردنێک کنتاکییەک چوزانم شتێکەوە ئەیگرم. بز خۆی خواردنیش گوڵە بە ڕۆژە. گوڵە بە ڕۆژە زۆر شتی تر. خواردنیش یانی ئالوودەبوونە هەیە بە خواردن و ئالوودە بووە هەیە بە بزات بە جۆرێکی تایبەت لە خواردن بە بەرگرێک بەرمونە ئالوودە بووە هەیە بە جۆرێکی تایبەت لە مریشک ئالوودە بووە باشە بزەبت یانی دەڵێ هەیە ئەم جۆرە نەبێ نایخۆم. یا خواردنەوەکان چا خواردنەوەکان چا هەر شتێک هەست دەکەی یانی زیاد لە پێویست هەست پێ دەکەی کەمە ئاسایی نییە زیاد لە پێویست ینی وەکو چۆن لە دینە کە پێغمبەری ئیسلام درود خالێ بە دەفەرمێ خير الأمور أوسطها ینی هەموو شتێک لە range ی خۆیدا أوسط ینی لە ناوەندێکدا بەکاربێن ینی نە زیادەڕۆیی نەکەی لە هیچ شتێک وەکو بێگومان سنوورێک باس بپارێزی. جان سنوورێک سنوورێک بپارێزی. بپارێزی بێگومان باش. کە ئەو سنوورە بەزی ئیتر یانی. ڕێگەی تر ماوە؟ یەکێک تر لە ڕێگاکان ئەوەیە کە فەرموو. دوای ئەو دوو هەفتەیە تۆ. ئەم دوو هەفتەیە یەعنی بە تەواوەتی دەست بە بەرداری؟ بە تەواوەتی بەڵام لە ماوەی ئەو دوو هەفتەیەدا چون لەوانەیە سێ ئێستا بە ڕۆژ. قسەکەی ئاری هەندێک کەس هەیە ئیش و کارەکەش هەر پەیوەندی بەم ئامێرانەوە هەیە. ئێمە کە باس لە digital detox دەکەین دەبێت تۆ ئەمانە هەڵبژێری کە زۆرترین کاتت دەبەن. مەرج نییە بە نمونە shutdown ی هەموو شتێک پێکەوە پێشتر باس کرد هەموو شتێک بکوژینیتەوە مەرج نییە کە ئەوانەی زۆرترین کات دەبەن خۆت بڕیاردا پێش ئامانجەکەت لەسەر ئەو ئەساسە داناوە لەسەر ئەو ئەساسە تۆ کامە و کامە و کامە ڕیزبەندیان دەکەی زۆرترین کات ئەمانە دەتوانانی هەر application ەکە delete کەی بۆ ماوەی دوو هەفتەیە نەک account ەکە بە تەواتی لابەری بەڵام application ەکە delete کەی بۆی کە trigger ێک نەبێت بگەڕێتەوە سەر بەڵێ ینی جاری تر بگەڕێتەوە سەر شاشەکە. ئیتر متابعەیە بکە پێویستە ینی متابعی progress ی خۆت بکەی بزانی ئاڵنگاریەکان ئاستەنگەکان چی بوون لە ماوەی لەو ماوەی بە تایبەتی یەکەم دووەم سێم ڕۆژی سەرەتا زۆر قورسە ئاسان نییە یانی شتێک هەیە لەژێر کۆنترۆڵی خۆتان نییە. هەنێک کەسیش بۆ نموونە ئەگەر مۆبایلەکە ناگرێ بە دەستی ئەچێ جگەرەکە ئەهێنێت خۆی سەرقاڵ ئەکا بە جگەرەکەوە بەو شێوەیەش نەبێ لەمە ڕابکەی پەنا بەریتە وەک ئەوەی کە کاک ئاری نموونەی ئەو برادەرەی باس کرد کە لە شتێ وازی هێناوە بەڵام چۆ بەڵێ یەکێک تر لە لە ڕێگاکان ئەوەیە کە دەکرێ دوای ئەو دوو هەفتەیە کە هەستت کرد باش سەرکەوتوو بووی لەوانە گەڕانەوە باش نەبێت دەتوانی چەند ڕۆژێکی تر extend کەی زیادی کەی چەند ڕۆژێکی تر هەست دەکەی کە چووە سەر social media ئەوەندە interest ت بۆی نییە دابراوی دابراوی دەکرێت هەفتەیەک تر بەکاری بینێ و لە ماوەیدا بەڵام دواتر دوو هەفتی تر detox بکەیت هەتاکو وردە وردە ئالوودەبوون هەست دەکەی ئالوودە نەماویت چیتر نیشانەکانی ئالوودەبوون تیا نەماوە باش بەڵام هەر هەتە دەشکرێت خۆی بەداخەوە ماددە هۆشبەرەکان بۆ نمونە لە فیلمەکان لە کتێبەکان ئەمە ئەڵێن ئەڵێن تێکەڵ بە خوێنی ئەو کەسە بێ ئەگەر ئاگادار نەبی هەمیسان ئەکەویتەوە ناو بابەتەکە کاتە لەبارەی بۆ نمونە دنیای دیجیتاڵ و تەکنەلۆژیاشەوە ئەمە هەیە ئاگات نێ نەبێ هەمیسان ئەکەویتەوە ناو با بڵێین ئەو بەزمەوە ئەو کێشەیە کاتە ئەبێ بێگومان هەمیشە ئاگایەکە لە خۆت هەبێ. بێگومان ئێمە هەموو ئیشکردنەکە لەسەر چیە detox detox ی دۆپەمینە ئیش لەسەر بکەین کە کەمترین دۆپەمین بڕژێ دۆپەمین زۆر گرنگە دۆپامین neurotransmitter ێکە یان neurohormone ێکە کە زۆر پێویستە بۆ بۆ لەش هۆرمۆنی زۆر جار پێ دەوترێت هۆرمۆنی چێژ بەخشین هۆرمۆنی خۆشی باشە بەڵام نەک ئیستغلالی کەی زیاد لە پێویست ئەم هۆرمۆنە کە لەلایەن دەمارەخانەکانەوە دەڕژێت لە range ێکدا گرنگە بەڵام کە range ەکەی زیادی کرد ئیتر بەڵام ئەگەر زۆر کەمیش بوو هەر خراپە. بەر من هەندێک نەخۆشیمان هەیە وەکو Parkinson disease کە نەخۆشیەکی دەماریە لە کەمی دۆپەمینەوە یان کێشەیەک لەو شوێنانەی کە دۆپەمین ئەرژێنن ئیتر ئەمە نەخۆشیەکی وەکو ئەو یاریزانە بەناوبانگەی محەممەد عەلی کلای کە ئەم نەخۆشی هەبوو ئەمە نەخۆشی پارکینسن کە زۆر زۆر گرنگە خۆی لە motivation ە گرنگە لە ڕێکخستنی کات time management ڕێکخستنی خەو و هەتاکو لە دایکانە شیردان شیردەردان ئەم هۆرمۆنە زۆر گرنگە بەڵام ئەگەر ئێمە زۆر بەدوای ئەوە بین کە ئەو هۆرمۆنە زۆر بڕژێت ئەمە ئالوودە بوون. زۆر مامۆستا زۆر سالار عەلی سپاست ئەکەین. پسپۆڕی ژارناسی زۆر زۆر سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت ئێوەش. دەستت خۆش بێت سپاس سپاس. بۆ ڕوونکردنەوەکانت هیوادارین جێی خۆی گرتبێ زۆر ئیتر ئەم سپاس. ئەم زۆر ژارەی کە لە لەشی هەمووماندایە تەبعەن من ئەوانی کە باسی کرد با دانی پیا بنێم ئەکرێ بڵێم 30% بۆ 40 تیامان هەیە شتا لە باشە ئەگەر لە زۆرینەمان سا 30 و 40 بێ نە مامۆستا ئەمن سالار بەڵام هەندێک زۆر جار جێی بۆ هیوایەکی ئیشیشەوە زۆرە. زۆر جار وا نییە؟ جا. هەندێک جار ئیش و هەندێک بابەتی تر هەیە وەکو مامۆستاش باسی بەڵێ. کرد نابێت shut down ی کەی و مشتێک لە دوور خۆت دوور کەیت ڕاستە. بەڵام ئەوەش هەر زۆرە ئەبێت زۆر ڕێگەی ڕاستە. بێن زیاتر نەڕوا وایە. دەستت خۆش بێت دووبارە سپاس دەکەم. سپاس بۆ خۆش بێت. ئامادەبوونت. سپاس.